خۆشەویست لەموانێدا دێنە سەر فێرکاری شێوازەکانی ریتمی چار لەسەر چارێمە شێوازێکماندانا بوو بەڵام لەبەر ئەوەی ئەو شێوازانەشدانین چونکە زۆر قوتابی هەبوو یاخود زۆر فان هەبوو پرسیارێکی مامۆستام گۆرانی لەسەر چە ریتمێکە جاری وا هەبوو گۆرانیکە هەمان ریتمی چارچارە بەڵام لێ تێکەڵە بوو کە پێی وا بوو ریتمێکی ترە لەبەر چ لەبەر ئەوەی شێوازەکەی جیاواز بوو ئێستا ئێمە چەند شێوازێک لێرە باسەکەین ئەتوان لەگەر گۆرانێکان بە نمونەی گۆرانێک دوو گۆرانیش باسەکەم و فێرکارێکەش بە شێوازێکی زۆر سادە و هێواش لە ئاخیرەکەی باسەکەم لاوەلەوە لەگەڵمان بن بۆ نمونە شێوازی یەکەم کە پێشتریش دام نابوو بەو شێوازە بوو داون ئاپ داون ئاپ ئس ئاپ داون ئەوە جۆرێک بوو لە شێوازی ڕتمی لە چار لە سەسا بۆ نمونە هابوو پی پی ئای ئای ئس ئای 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 جۆرێکی تریان بەو شێوازەیە کە دامانە ناو ئێستا فێرکارێکی دواتردانی لەگەڵ زۆر گۆرانی بەکاردێتە نەتوانی زۆریش ئاسان و خۆشە شێوازە باشە جۆرێکی تریان بە شێوازی ڕتمی ڕومبا بۆ نمونە ئەوە سێ جۆر بوون لە ڕتمی چارچار چەندین جۆری ترشمان هەیە بەڵام ئەو سێ جۆرە کافیە جارێ بیزانە و فێری بە ئەتوان لەگەڵ هەموو ئەو گۆرانیەکە لەسەر ڕتمی چار لەسەر چارن بەکاریان بێنی لە جۆری یەکەم ڕادەست پێکەین لەسەر بۆ نمونە نمونەی گۆرانیەکە ئێستا نمونەی گۆرانی دوو گۆرانیدا ئەنێم لەگەڵ هەر سێ شێوازەکە ئەو شێوازەکانش ئەگۆڕم لەگەڵ گۆرانیەکان بەڵام بە خێرای گۆرانیەکە حەز بکەم و شێوازەکانش لەگەڵ ئەگەۆڕم ئێوە دقت بدەن ئەتوانی هەر شێوازێک لەگەڵی بەکاربێنێ نمونەی گۆرانیشی سەریح و گۆرانیشی خاو بەکاردێنین بۆ نمونە گۆرانی باران بارانە یاخود گۆرانی بابێ بۆ لای من باشە تاقیکەینەوە دواتر فێرکارێکی بەئاسان لە کۆتاییەکەیدا ئەنێم کە ئێوەش بتوان هەر سێ شێوازی لەگەڵ هەر گۆرانیشی لەسەر چار لەسەر چار بێ بەکاری بێنن بۆ نمونە گۆرانی یەکەم ڕتمەکەی خێرایە تەماشای سێ شێوازی یەکەم کو بوو شێوازی سێ شێوازی یەکەم یەکەم دووەم سەمیعنی ئەوە یەکەم دووەم سێم ئێستا بەکە لەگەڵ گۆرانیەکەی تاقیەکەینەوە واتە ڕتمەکان ئەژەنین گۆرانیەکەش ئەڵێ بۆ نمونە لەسەر شێوازی یەکەم بابێ بۆ لای من شەرمی پێناوێ بابێ باخێر بێ هەر ساتێ تاوێ بابێ بۆ لای من شەرمی پێناوێ بابێ باخێر بێ هەر ساتێ تاوێ بابێ بۆ لای من شەرمی پێناوێ بابێ باخێر بێ هەر ساتێ تاوێ ئەگەر دیقەتتان دابی هەر سێ شێوازەکەم بەکاری ناتوان دووبارەش بکەنەوە هەر سێ شێوازەکەم بەکاری نابوون من لە گۆرانیێچکە گۆرانی باران بارانە تۆنەکەی بالێرەڕا دەست بەکەین چونکە تۆزێ تۆنەکەی لۆ من فەرقە بۆن من شێوازیەکەم گۆرانی باران بەخۆی هەر گۆرانی و لەگە ڕتمێک خۆش ئێستا بابێ بۆ لای من لەگە شێوازی سێم خۆشە بەڵام من وەکو بەکاری نا بەکارمینە ئەگەنە لەگەڵ شێوازی سێم گۆرانی باران باران لەگە شێوازی دووەم خۆشە شێوازی یەکەم زیاتر لە گۆرانی غەربیەکان بەکارێت بۆن منە و گۆرانی ئیسپانی و ئەوانە ئەوان بەکاری دێنە شێوازی یەکەم باران بارانە و باران بارانە و نم نم تەڕمی کرد تاواکە نەسری لادین دەرد
شواز یکم شواز دوم امروش لاروروی امروش لاروروی لکای نشادم دوستی دور ولاد کوتو تایادم کوتو تایادم کوتو تایادم یا شواسیم بارم بارانو بارم بارانو نم نم تر میگر تاوا کناسری دادین در میگر دادین در میگر دادین در میگر یا اوه هر سه شوازه که بو که بکارم هینه لگل نمونه دو گورانی باشه استان که فرکاری ریتمکان هر سه شوازه که شواز یکم ارچان دا بلایشم کردی تو دواب پیشتر شواز یکم چونه استان که سیری وینه که بکن شواز یکم علی چی پی پی کاره باش کجا کردستان ایدی پی لو خواره کلی وینه که جیاره پی با پی دواتر دیو سره با آی اتی و خواره با آی دی و سره سکته شوازی سکته دبی همون تام زان وانکانی پیشتر هر همونیم دانه آوا چون سکته لیدری ها بیری دستت ها باشا لدوی سکته سره خواره سره باشا پی لو خواره پی لو سره آی لو خواره آی لو سره سکتا سره خواره سره ها باشه وازا خواره سره خواره سره اس سره خواره سره هی واشتر زور لسره و شوازی رانه هستم چکا لو لا وانه پیشترش باسم کرد و وانه شتایبتم لسر او فرکاریا دانه و فرکاری ریتمی شوازی دوم ریتمی دوم اویشیان لگر فرکاری گورانی سنابرزنزی کردکانی باران بارانه اویش دامنه و فرکاری که با شوازش ساده لندرش باسم کرد و اگر بینی بتن اگر نه لیره چونه شوازی دوم اگر سری وینه کب کن ها با پی دی خواره پی راوستان اک تیه اس اس راوستان اچ کاتی پی راوستان هنجی سره سکتا باشا با شوازه سره و سکتا که زور سریع لگل یک ها باش راوستان اکی راوستان اچ کرد ها سره و سکته سره سکته باشه آزا باشه خطوه آخری چیه لپاش سکته که هر وکو اوه یکم سره خواره سره ها اجا كسريع كي رتم كده بيوارق دي ها وكوتم سريع خواري زور سريع سكتة كي لگر زور زور گورانی اتوانی بکاری بینی زور زورش ریتمی چی خوش و آسانه لگر گورانی فارسی کن لگر گورانی ترچی کن لگر گورانی کردی کن اوانی لسر ریتمی چار لسر چارن استا شوازی سیمیان کوا با شوازه ها پی
باشە پی لەوەی زۆر جوان دقت بدە پی لۆ خوارێ دواتر بە ئای ئێ ئەوە بگوتمە پەنجەی پی ئەوە ئای ئەوە ئێم ئەوە ئای بە پەنجەی ئای ها لە دوای پی بە ئای ئەتوانی بە ئاش بکەی بەس بە ئای خۆشترە ها پی ئای ئەو پەنجەیان جەماعەت با لێرە ها ئەو پەنجە جوانتر ها ئەو دوو پەنجەی لابە ها ئەوە باشە کەوت کرد بە پیش دێ سەرێ ها خۆشوار پی ئای پی خوارێ خوارێ سەرێ خوارێ خوارێ سەرێ خوارێ خوارێ سەرێ سەک دەکەی وەکو تۆقە لەگەل کەسێکەکەی ها بەو شێوازە دەستت کراوە بێ ئەوە قەپات نەبێ کراوە ئەو دەستت ئێجا و پەنجە لێرە لەسەرەوەی ساوند هۆڵەکە ئەوانەش لە خوارێ کەو هات کرد سەک دەکە بەو شێوازێ ها پی ئای پی دەستکات و سەری حازرێ بی ئەوە هەتا ئێرە دوایە هەمان خطوەی ئاخری هەمان خطوەی یەکەم و دووەم بەکاردێنی سەرێ خوارێ سەرێ سەرێ خوارێ سەرێ بە ئای توانی بە پەنجەی ئایش بکەی ها بەس ئەمن بەوەی پێم خۆشترە و جوانترە باشە ئەوە سێ شێوازەکە بوون شێوازی تریشمان زۆرە بەڵام نامەوێت زۆر لە ڤیدیۆکەی درێژتر بکەمەوە بۆن من شێوازی سێم ها گۆرانی کرد تازە بەکارمان هینە بابی بۆ لای من شەرمی پێ ناوێ بابی بەخێر بێ هەر ساتی تاوێ ئەو گۆرانیەکە ئێزە تۆزە خاوەمان کرد دەتوانی سەری حتریش بکەی بە دوو شێواز گوتراوە ئەمنەوە جێم لێ بوو بی شێوازێکیان زۆر بەخێرایی گوتراوە شێوازێکیان زۆر هێواشە تۆ بەدڵی خۆت چۆن پێخۆشە ئەتوانی ئاوا بی ژەنی بەڵام هەرویستم ڕوونکردنەوە بدەم چکە ئەو پرسیارم زۆر لێکرایە مامۆستا ئەو گۆران لە سچە ڕیتمەکە ێجا ئەوان تریشوەنە بۆن منە ڕیتمی بەلەدیە جۆرجینای ڤالسە یعنی لەوانەیە شێوازەکەی گۆڕابی هەمان ڕیتمی جۆرجینا بی گۆرانێک کە جێلێبی هەمان ڕیتمی جۆرجینا شێوازەشکەیە لێت تێک بچێتن بڵێ مامۆستاوە چێ نە لەوانەیە هەمان ڕتم بێ بەڵام شێوازەکەیان جیاواز بێتن بۆیە لە خۆت تێک مەدە زۆر بە ئاسانی توانی شتەکان زەبط بکەیت و هیوادارم سوودی هەبوو بێ بۆتان ئینشاءاللە لەوانەی داهاتوو دێینە سەر فێرکاری شتی نوێتر و باشتر و هاوکارمان بن شێری ڤیدیۆیەکان بکەن بۆ هاوڕێیانتان بنێرن بۆ ئەوەی هەموو لایەک سوودی لێ ببینن ئەگەر ئاخیر ڤیدیۆکەش تۆزێ تاریک بوو بێ ئەوە داوای لێبور نەکەین چکە بەڕاستی لە کوردستانە ژین کارە باکوژاوە چی بکەین خواتان لەگەڵ